شتێکی کۆمیدی نووسیوە بەسەر بردنەوەی خۆمانە ئێمە لە پێشەوەین ئەوان لە دوایەکەت لە هەیکەشەیکەڕاست کاکە گەر بەم حاڵە بێ گەر بەم حاڵە بێ ڕوو لە دۆڕانی گەر بەم حاڵە بێ ڕوو لە دۆڕانی پرسیارەکانتان دیوەی نەزانی گروپەکەتان ناو ناشاهانە ناوی گەورەیە و شاری وێرانە ئەوە کێ نووسێتی دەرباز دێک بەخوایشی من ئێوە سۆزان خەم لەبینی خان و کەمالەکەی بەخۆت مەنازم مەڵێ من جوانم با پرسیارەکان نیوەی نەزانم کۆتایی شەرتە ئەنجام ببینە ئەنجام ئەم گریانە ئەنجامی گریان ئەنجامی گریانە ئەنجامی گریانە